بونەوەی ڤایرۆسی کۆرۆنا و گرتنەبەری ڕێکاری توندی وڵاتان بۆ ڕێگریکردن لە تەشەنەکردنی ئەم ڤایرۆسە، وەزارەتی تەندروستی، حکومەتی هەرێمی کوردستان و لایەنە پەیوەندیدارەکانی هێنایە سەرخەت. هەر شوێنێک پابەند نەبێت بە جێبەجێکردنی ڕێنماییەکان، ڕاستخۆ شوێنەکەی داخرێ و ئیسات یاسای لەگەڵ ئاکرێ. کاتی سەحەکەیان بەسەر چووە و شتی پاکەوە و پاکشکەرەوەیان تیادانەوە و هەروەها لە ڕووی گەشتگوزارەوە یەک پۆشت. ینی بڕیارمادا ئەم شوێنە دابخرێت سەردانی قایمخانەی سلێمانی کە مەبەستی ئیجراعاتی یاسای لەگەڵیە. دەوری دوانزە لەو شوێنانە داخرە لە نۆرینگە و لە دەرمانخانەکان کە هەستان بە فرۆشتنی ئەو شمە کوکاڵایانە بە شێوەیەکی گران. مامۆستایەکی زانکۆ و خاوەنی بڕوانامەی دکتۆرایە لە بواری ڕاگەیاندندا دەمەوێت لە دیدێکی زانستی و ئەکادیمیەوە چۆنێتی مامەڵەکردنی دەزگاکانی ڕاگەیاندن لەگەڵ ڤایرۆسی کۆرۆنا بزانم و میدیای بەرپرسیار و نابەرپرسیش بخەمە چوارچێوەی گفتوگۆکەمانەوە. داوا لە هاوڵاتان ئەکەن ئەوانەی کە لە ڕێگەی نایاسایی گەڕاونەتەوە لە سنوورەکانەوە بە هەر ڕێگەیەک گەڕاونەتەوە بەڕاستی بوویزدانی خۆیان مرتاحکەن بێنە ئەم شوێنانەوە بەڕاستی.